الحمد لله رب العالمين وصلى الله وسلم على رسول الله الأمين وعلى آله وصحبه الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين رضي الله عنا وعنهم أجمعين. خۆشەویستەکان، لە زنجیرە باسەکانی قەدەغەکراوەکان ئەمڕۆ زنجیرەی دەیەممانە و بابەتەکەشمان اجتنبوا الاکل الحرام واتە خۆتان بەدوور بگرن لە خواردنی حەرام. پەیداکردنی پارە و ماڵ بە ڕێگای حەرام لەلایەن کەسی موسڵمانەوە شتێکی قەدەغەکراوە بەڕاستی، چونکە ئینسانی موسڵمانی ڕاستەقینە دائیمەن کەسێکە شوێنی شەریعەتەکەی خوا ئەکەوێ بەو شێوە هەڵسوکەوتەکا کە خوا و کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بۆیان بەیان کردووە، لەبەر ئەوە ئینسانی موسڵمانی ڕاستەقینە دوورترین کەسە لە پەیداکردنی حەرام و گرتنەبەری ڕێگاکانی حەرام. خوای تەعالا ئەفەرموێ، یا ایها الذین آمنوا لا تأکلوا اموالکم بینکم بالباطل، ئەی ئەو کەسانەی کە باوەڕتان هەیە، کە تۆش خۆت بە باوەڕدار ئەزانی، ماڵی یەکتری لە بەینی یەکا مەخۆن بە ڕێگاکانی حەرام و بە ڕێگا نەشەرعێکان. نابێ دوای ئەوەی کە تۆ ئەم ئایەتە ببیسی هەر پەنا ببەیتە بەر ڕێگای حەرام. هەروەها پێغەمبەری ئازیز و خۆشەویستمان صلی اللە علیه وسلم لە حەدیثێکا کە لە صەحیحەینایە لە بوخاری و لە موسلیمیشایە ئەبو سەعیدی خودری بۆمان ئەگێڕێتەوە صەحابەی پێغەمبەر ڕەزای خوای لێ بێ ئەفەرموێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی ان هذا المال خضرة حلوة فمن أخذ بحقه فمن أخذه بحقه ووضعه في حقه فنعم المعونة هو ومن أخذه بغير حقه كان كالذي يأكل ولا يشبع ويكون شهيدا عليه يوم القيامة. پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرموێ بەڕاستی ئەم پارە و پولەی کە هەیە لە دنیا ئەم ماڵ و سامانەی دنیا شیرینە و سەوزە یەعنی دڵڕاکێشەرە ئینسان ئەخەڵەتێنێ هەڵخەڵەتێنەرە جا ئاگاتان لە خۆتان بێ هەر کەسێ بێ ڕێگا و بە حەقی خۆی وەری گرت و لە شوێنی خۆیا سەرفی کرد ئەوە باشترین یارمەتیدەری ئینسانە بۆ دین و دونیای بەڵام خوا پەنامان بدا هەر کەسێ بە ڕێگایەکی لارو خوێچ بە ڕێگایەکی ئەملاو ئەولا پەیای بکا وەکو کەسێک وایە کە هەر ئەخوا و تێر نابێ هەر ئەخوا و تێر نابێ و لە ڕۆژی قیامەتیشا ئەبێ بە شایەت بەسەریەوە. خوای تەعالا لە قورئانی پیرۆزا نەسیحەتی پێغەمبەرەکان ئەکا و پاشان نەسیحەتی ئیماندارانیش ئەکا لە قورئانا، جا لە سورەتی موئمینونا ئایەتی 51 ئەفەرموێ، یا ایها الرسل، خوا بە پێغەمبەران ئەفەرموێ، یا ایها الرسل، ئەی پێغەمبەران، کلوا من الطیبات، نانی حەڵاڵ و خواردنی حەڵاڵ بخۆن، واعملوا صالحا، پاشان عەمەلی صالح بکەن، انی بما تعملون علیم، من بەوەی ئەیکەن ئاگادارم، عولەمایانمان فەرموویانە، قدم اللە عز وجل الاکل علی العمل، ئەبینی لەم ئایەتە خوای تەعالا خواردن ئەخاتە پێش عەمەل کردن، بۆچی برا بەڕێزەکانم؟ بۆ خوا ئەفەرمێ پێغەمبەران نانی حەڵاڵ بخۆن و عەمەلی صاڵح بکەن؟ لان اکل الطیب یعین علی کل خیر، چونکە خواردنی حەڵاڵ هانی ئینسان ئەدا لەسەر کا هەموو کارێکی خێر، واکل الخبیث یثبط عن کل خیر، وە خواردنی حەرامیش ئینسان ئەژنۆ ئەشکێنێ نایەلێ لە هەموو خێرێ بەدوورێ خا. سبحان اللە خواردنی حەرام. ویفتح ابواب الشر والبلاء وە دەرگاکانی شەڕ و بەڵا ئەکاتەوە بەسەر ساحیبەکەیا. سەیرکەن برا بەڕێزەکانم لە حەدیث هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ ان اللە طیب تخوا گوێ بۆم حەدیثە بگرن زۆر گرنگە برا بەڕێزەکانم یانی ئەم چەند حەدیثە بەڕاستی کە عەرزتان یەکەم ئێستا زۆر زۆر گرنگە من چونکە ئێستا کەوتینەتە ناو کرۆکی بەڵاکانەوە ئێستا تەماشا بکەن ان اللە طیب لا یقبل الا طیبا خوای تعالی خۆی پاکە و خاوێنە و ڕازیش نابێ و قبوڵ ناکا ئیلا پاک و خاوێن نەبێ بە پاک و خاوێن نەبێ ڕازی نابێ. وان اللە امر المومنین بما امر به المرسلین خوای تعالی ئەو ئەمرەی کە بە پێغەمبەران کردی هەر ئەو ئەمرەشە سانێ خوای تعالی بە ئیمانداران کردوێتی ئەو ئایەتەی کە عەرزم کردن ئێسە یا ایها الرسل کلوا من الطیبات واعملوا صالحا بە هەمان شێوە چۆن ئەفەرمێ یا ایها الرسل ئەفەرمێ یا ایها الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم لە سورەتی بەقەرە خوای تعالی بالضبط ئەمر بە ئیماندارانیش ئەکا وەکو چۆن ئەمری بە پێغەمبەرەکان کردووە کەوا خواردنی حەڵاڵ بخۆن. ئەمجا پێغەمبەری خۆشەویست صلی اللە علیە وسلم پاش ئەوەی ئەمەی فەرموو ئەمجا فەرمووی، ثم ذکر النبی صلی اللە علیه وسلم الرجل یطیل السفر، باسی پیاوێکی بۆ کردین ها لە سەفەرێکی دوورو درێژا ڕێبوارە، ڕێبوار خۆشەویستەکانم بەڕاستی لای خوا مەکانەتێ تایبەتی هەیە کەسێک ئەگەر سەفەر بکا. ئەشعث ئەغبر، بەهۆی سەفەرەکەیەوە چڵکنە، قژ و ڕیشی تێکچووە، تەپوتۆزاوییە، یمد یدیه الی السماء، دەست بەرزەکاتەوە بۆ ئاسمان ئاوا ئەڵێ یا رب یا رب یا رب سێ جار ئەڵێ پەروەردگارم پەروەردگارم پەروەردگارم. قال، جا پێغەمبەر ئەفەرموێ، بەڵام ئەم کابرایە، ومطعمه حرام، ومطعمه من حرام، وملبسه من حرام، وغذی بالحرام فأنی یستجاب له. یەعنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم باسی زەلامێکمان بۆ ئەکا دوعا ئەکا و ئەسبابەکانی دوعای وەرگردیە، چونکە دوعا یەکێ لە ئەسبابەکانی ئەوەیە کە لە سەفەرا بی، بە ڕۆژوو بی بۆ نموونە، ئەمانە هۆکارن بۆ ئەوەی کەوا دوعات قبوڵ بێ، ئەو کابرایە لە سەفەرایە و کە لە سەفەریشایە کەلوپەل و شکڵ و شێوەشی تۆزاویە یەعنی ئاساری سەفەری پێوە دیارە و ئەو هەر کاتێ ئینسان زیاتر تەپوتۆزاوی بێ زیاتر کەلپەلی ئیشی لەبەرا بێ زیاتر لای خوای تەعالا دوعای قبوڵ ئەبێ چونکە ماندووە وە پاشان ئەم کابرایە سەبەبێکی تری دوعایش قبوڵ کردنی دوعایش وەرەگرێ کە دەست بەرزەکاتەوە لە سەد حەدیسا زیاتر بۆمان هاتووە کە لە ئەسبابی وەرگرتنی دوعا ئەوەیە دەست بەرزکەیتەوە. وە هەروەها یەکێ لە ئەسبابی وەرگرتنی دوعا ئەوەیە کاتێ دوعا ئەکەی بڵێی اللهم یان بڵێی یا ربی ئەم کابرایەیش ئەو سەبەبەش وەرەگرێ ئەڵێ یا ربی یا ربی یا ربی سێ جاریش سێ جاریش دووبارە کردنەوەی دوعا سێ جاریش هەم لە ئەسبابی وەرگرتنی دوعایە یەعنی ئەم کابرایە ئەم ئەسبابانە هەموو وەرەگرێت. بەڵام مشکیلەکانی ئەوەیە کەوا ئەم کابرایە بڕێ نوقسانی هەیە لە ژیانیا خواردنەکەی حەرامە کەلوپەلەکەی حەرامە گۆشتی گیانی بە حەرام گرتووە جا پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم فأنی یستجاب له ئەی ئیتر دوعای چۆن قەبوڵە؟ کەوابوو تۆ ئەگەر بێی بۆ مزگەوتیش بە ڕۆژوویش بیت نەک بۆ ئەم مزگەوتە بڕۆی بۆ مزگەوتی حەرامیش کە مسجد الحرام کەعبەی تیایە کە لەوێ نوێژێ بە سەت نوێژە 100,000 نوێژە نوێژێ بە 100,000 نوێژە لەو مزگەوتەشە بی کەلپەلی ئیحرامتیش کردوێتە بەر. وە تەپوتۆزاویش بی و هەموو دوعات ئەسبابەکانی دوعاتیش گرتوێتە بەر بەڵام مادام خواردنەکەت حەرامە. پارەی ڕێگاکەت حەرامە، کەلوپەل و پۆشاکەکەی بەرت حەرامە دوعات قبوڵ نابێ. ئاخر ئەمەیە یانی مشکلەکەمان ئەوەیە. لێرە پێغەمبەر ئەیەوێ پێمانی پیشان دات بۆیە لە یەکەم جار دوو ئایەتەکەی بۆمان خوێندەوە. یەکەم جار دوو ئایەتی خوێندەوە فەرمووی خوای گەورە ئەمری بە ئیمانداران کردووە هەر وەک چۆن ئەمری بە پێغەمبەران کردووە کە خواردنی حەڵاڵ بخۆن چونکە ئەگەر خواردنی حەڵاڵ نەخۆی دوعاکانت قبوڵ نابێ. لە حەدیثی ترا هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێ، یەئتی علی الناس زمان، زەمانێ دێتە سەر خەڵکا، لا یبالی فیه الرجل اکتسب من حلال او من حرام، زەمانێ دێتە سەر خەڵکا گوێ نادەن بەوەی پارەکەیان کە دەریەکەن حەڵاڵە یا حەرامە. مشکیلە نیە لەلای موهیم ئەوەیە زگی تێر کا موهیم ئەوەیە پۆشاکی جوان لەبەر بکا موهیم ئەوەیە سەیارەی ئاخر مۆدێل لە ژێریا بێ موهیم ئەوەیە خانوەکەی کاشی بێ و مەڕمەڕ بێ ئەوە موهیمە موهیم نیە حەڵاڵە حەرامە ئەوە موهیم نیە دەی ئێستە ئەو زەمانەیە بەخوا ئێستە ئەو زەمانەیە واللە ئێستە کەوتینەتە ناو ئەو زەمانەوە بالزبط وەکو پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم. جا ئینسانی موسوڵمان ئەبێت زۆر وریا بێ نەک لە حەرامیش بەڵکو لەوەیشی کە گومانی هەیە یانی بڕێ شت هەیە حەرامە دیارە الحلال بین والحرام بین بەڵام بڕێ شت تر هەیە لەو بەینەیایە تۆ نازانی حەڵاڵە یا حەرامە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، الحلال بین، ئەفەرموێ حەلال ئاشکرایە، الحرام بین، حەرامیش ئاشکرایە، وە لە نێوانی ئەم حەڵاڵ و حەرامەیا کە ئاشکرایە بڕێ شت هەیە، وبینهما امور مشتبهات، یان لە ڕیوایەتی ترا متشابهات، لا یعلمهن کثیر من الناس، زۆر لە خەڵکی نایزانن. کابرا موهیم ئەوەیە لە لای ڕێگایە بێ بۆ پەیداکردنی پارە مشکیلە نیە لە لای لا یعلمهن کثیر من الناس زۆر کەس نایزانێ جا لەیرە وەسیەتەکەی پێغەمبەر ئەلەیرا کەیە فمن اتقی الشبهات هەر کەسێ خۆی پاراست لەوانە ها لە حەڵالەکە نا. لە حەڵاڵەکە نا، حەرامەکەش ئاشکەرایە لەو بەینە، ئەوەی ئەو بەینە هەر کەسێ خۆی لەوە پاراست فقد استبرأ لدینه و عرضه توانیی دین و شەرەفی خۆی بپارێزێ ڕزگاری بوو. کێ لە گومانەکان، لە شتە گومانایەکان خۆی پاراست. ومن وقع فی الشبهات ئەی کێ خۆی نەپاراست؟ توشی حەرام ئەبێ خۆی ئەخاتە ناو حەرامەوە ئیتر ئەلەو کاتە قوڕبەسەرێکە ڕوئەدا. کەوابوو حەڵاڵ ڕوونە حەرامیش ڕوونە کەس هەیە نەزانێ ڕیبا حەرامە؟ کەس هەیە نەزانێ بەرتیل حەرامە؟ کەس هەیە نەزانێ دزی حەرامە؟ کەس هەیە نەزانێ بن دیوار حەرامە؟ کەس هەیە نەزانێ عاجز مەبن لێم لەوانەیە هەنێکتان بندیوار بن کەس هەیە نەزانێ بەخوا بێ سوعبەت چونکە ئێستا کەس هەیە دانیشتبێ ناو خۆی نوسیبێ بە نازانم ژنی شاخ و پێشمەرگەی شاخ و نازانم چی بە حەیاتی ڕۆژێ تەقەیەکی نەکردێ ئەی براکەم باس دوعاکە مامۆستا وەڵا هەرچی ئەپاڕێمەوە خوا دوعاکانم قبوڵ ئەی وەڵا قبوڵی ناکا ئەی چۆن قبوڵی کە. ئەی برا ئەو ملوێن و نازانم چەند سەدهەزار کەسە هەیە کێ؟ خۆ کوردستان گشتی دوو ملوێن و نیوە سێ ملوێنە ئێ کێ؟ خەڵک ئاوایە خەڵک موهیم پارەکەی موهیم پارەکەی چۆن دەسەکەوێ مشکیلە نیە موهیم دەست کەوێ دواییش گلەیی ئەکا لە خوا داوایش لە خوا ئەکا ئەڵێ خوایە بۆ دوعاکانم قەبوڵ ناکەی؟ خۆی لەبەر چاو نیە خۆ خوای گەورەش وەعدی نەدا لەم دنیا تەلەفیزۆنەکەی بۆ بێنێ داینە وەعدی دا لە قیامەتا بیێنێ داینە لە قیامەتا لەبەردەم هەموو عالەما فەزحێکە بەس لەم دنیا خوای گەورە فەرمێ بۆ خۆت گلەیی خۆت بکە گلەیی خۆت لە خوا بکە تا ڕۆژی خۆی ڕۆژی خۆی دێ فەزحەبی هەموو عالەم ئەزانێ تو درۆت کرد لەگەڵ خوایە جا بۆیە خۆشەویستەکان ئینسانی موسڵمان ئەبێ زۆر ئاگادار بێ حەرامەکان گشتی دانە دانە دیارن حەڵاڵەکان گشتی دانە دانە دیارن براینە پشیلەتان بینیوە پشیلە پشیلە حەیوانە وانە ئەڵێن عەقڵی نییە پشیلە حەیوانە و عەقڵی نییە. پشیلە بانگ کە خۆت پشیلەیەک کە دێتە ماڵتان بانگی کە گۆشتێکی بخە بەردەست گۆشتێکی بخەرە بەردەست. احتیاجی ئەم پشیلە دێ لە بەردەم تا وە بێ ترس گۆشتەکەت نەخستە بەردەسی جوان دانشی ئەیخوات و ئەڕوا هەم بڕێ میاو میاویش ئەکا بە دەورتا هەم گۆشت ترشی گەرەک ترسی نیە بەڵام تو لەناو قازانێکا داینە و شتێک بخەرە بانی یان ئیتر المهم بۆ دات نابێ کە پشیلە دەمی پێ نەگەیێ هەر ئەو پشیلەیە تێ یەک دانەی لێ ئەبا و یەک ڕایەک ڕا ئەکا تێگەی بۆ ئەوەی ئەزانێ تۆنشی لەسەریە ئەها بزان ئەزانێ کامە حەراڵە کامە حەرامە پشیلە یانی ئێمە نازانین کامە حەڵاڵە و کامە حەرامە بەم هەموو عەقڵەوە کە خوای گەورە پێمانی داوە سەیر کەن برا بەڕێزەکانم سەیری کەن ئینسان ئەبێ وریا بێ ئەبێ بزانێ چی ئەکا لە ژیانیا. حەزەکەم جار جار ئاوا هەنێ شتان بخەمەوە بیر یانی بڕێ چیرۆک و ئەمانەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەسحابەکانی بزان ئەوان لەگەڵ حەراما چۆن بوون لەگەڵ خواردنی حەراما گوێ بگرن ئەوە پێغەمبەرە صلی اللە علیە وسلم خێزانێ لە خێزانەکانی ئەیگێڕێتەوە ئەفەرمێ شەوێک هەڵسام پێغەمبەر صلی اللە علیە وسلم لەسەر جێگا نەمابوو ئیتر ترسام. ترسام گەڕام سەیرم کرد پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕاوەستاوە وەکو یەکێ چۆن خەوی ناواتەوە ئیتر یەڵام وتم نەوەک شتێکی هەبێ خەوتمەوە بەیانی وتم ئەی پێغەمبەری خوا ئەمشەو هەڵسابووی نەئەخەوت خەوت لێ نەئەکەوت فەرمووی نعم فەرمووی بەڵێ ئینی قد وجدت تمرة تحت جنبی ڕاکشام هەندێک بینیم خورمایەک لە ژێر قەبرغەمایە، خورمایەکم بینی لە ژێر قەبرغەمایە، فاکلتها، پەلەم لێ کرد و خواردم، ثم خشیت، ئەمجا ترسام، ان تکون من تمر الصدقە، ترسام ئەمە لە خورمای بەیتولمالی موسوڵمانان بێ. فهذا الذی ارهقنی یان ارقنی ئە ئەمە وای پێ کردم شەو خەوم لێ نەکەوێ. ئەمە پێغەمبەری خوا صلی اللە وسلم گەورەمان و سەیدمان ئەبوبەکری صدیق خوای لێ ڕازی بێ غوڵامێکی هەبوو ڕۆژێکیان ئەم غولامە هەندێ خواردنی بۆ هێنا بۆ ئەبوبەکر، ئەبوبەکریش خواردی، بەڵام دەمی نەوێسیا، دوای ئەوە وتی چی؟ وتی، اتدری من این هذا، وتی، ئەمە ئەزانی لە کوێ پەیام کرد؟ یانی وەکو حەز مناڵە، جا مناڵ و گەنج حەزەکا وەسفی خۆی بکا، یانی گەنجێکە و ئاوا تازە پێگەیشتووە. وتی، لە کوێت بوو ئەمە؟ وتی، وەڵا ئەمە تاڵەگریم. بۆ کەسێک کرد پێش ئەوەی یەعنی ئیسلام ببێ یەعنی پێش ئەوەی ئەو غوڵامە موسڵمان ببێ تاڵۆگری بۆ کەسێک کردووە لەسەر مەوزوعێک لەسەر بابەتێ و من لێیشم نەوەزانی یەعنی شارەزاییشم لێی نەبوو لە تاڵۆگری وەمان تەبعەن تاڵۆگری خۆی هەر خۆی حەرامە ئەمیش موسڵمان نەبووە یەعنی لەسەر عادەتی جاهیلی بەڵام لەسەر عادەتی جاهیلیش هەر نەیزانی یەعنی شارەزایی لێ نەبووە. وەک ئەوە وایە تو بێژی من لە فڵان شت ئەزانم وەسای فڵان شتم و وەسایەتەکەشی لێ نەزانی لێم نەزانی الا انی خدعته فێڵم لێ کرد فلقینی ئەوە ئەمڕۆ بینیمیەوەی کابرا ئەوە ئەمڕۆ بینیمیەوەی هەدیەی پێدام لەسەر ئەو تاڵۆگرێ کە کاتی خۆی بۆیم کردووە ئەمەش من ئەو هەدیەیە بەشی جەنابتم هاوردووی. ئەبوبەکر چی کردوێ باش؟ ئەفەرمێ ئەبوبەکری صدیق، لقد وضع اصبعه فی فمه، قوڕ دەسی پەنجەی کردە قوڕیەک خۆیا، وظل یحاول التقیء، محاولەی کرد خۆی بڕژێنێتەوە حەتا خۆی ڕشانەوە هیچی لە مەعیدەی خۆیا نەیەڵا. وتیان ئەی بۆ واتەکرد ئەبوبەکر؟ خۆ تۆ نەتزانی حەرامە خواردن؟ فەرمووی وەڵڵاهی خۆم ئەڕشانەوە ئەگەر لەگەڵ ئاخر قەت ڕشانەوەکەیا ڕۆحیشم دەربچوایە ئەبوایە خۆم بڕشانایەتەوە چونکە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی کل لحم نبت من سحت فالنار اولی به هەر گۆشتێک هەر پارچە گۆشتێک لە حەرام پێ بگات ئاگری جەهەنم ئەولاترە. سەحابە ئاوا خۆیانیان ئەپاراست. یەزیدی کوڕی زورەیع دەربارەی ئەگێڕنەوە کەوا ئەڵێن باوکی. 500,000 درهەمی بە میرات بەجێ هێڵابوو، 500,000 درهەم یەعنی نیو ملیۆن درهەم، زورەیع بن یەزیدی بنی زورەیع. ئەڵێ ئەم پیاوە بەڕێزە یەک درهەمی لە میراتی باوکی وەرنەگرت، مع العلم میراتی حەڵاڵە هیچی تیا نیە هیچ کێشەیەکی تیا نیە، بەڵام وەری نەگرت، ئەزانن بۆچی وەری نەگرت؟ چونکە باوکی لەلای کاربەدەستی ئەو زەمانە مۆزەف بوو لەبەر ئەوە وەری ناگرت، ئەیوت نەوەک باوکم بە بەرتیل پێی درابێ. نەوەک باوکم بە ڕێگایەکی ناشەرعی ئەم پارەی پەیا کردبێ لە حکومەت بۆیە وەری نەگرت. بەردەوامیش خەریکی کاسبی خۆی بوو نازانم لە دارخورماینی دروسەکرد لە سەعفی دارخورما زەمبیل و شتی دروسەکرد زەمبیل بوو جاران ئەگەر لەبیرتان بێ پیاوە بەتەمەنەکان ئەزانن زەمبیل بوو لە سەعفی دارخورما دروسەکرا جاران ئەو زەمبیلانەی دروست ئەکرد خەڵک شتی تێ ئەخست و ئەیفرۆشت و تەواو وە نانی و عەرەقی ناوچاوانی خۆی نانی خۆی دەرەکرد خۆ ئەوە کەش هەر حەڵاڵە بەڵام لەبەر لە ترسی ئەوە وەرعی ئەکرد لە ترسی ئەوەی کەوا نەوەک ئەوە بە ڕێگایەکی حەرام دەرکرابێ. وەهەبی کوڕی وەرد ئەفەرمێ خوای لێ ڕازی بێ ئەفەرمێ لو قمت مقام هذه الساریە ئەفەرمێ ئەگەر وەکو ئەو دنگە لەناو مزگەوتا وەستای یەعنی ئەو دنگە شەو ئەڕاتەوە بۆ ماڵ ئیسراحەت ئەکا ڕائەکشێ ئەگەر وەک ئەو دنگە حەتا ئەو ڕۆژە لە دنیا ئەمێنی وەک ئەو دنگە بوەستی خەریکی عیبادەت بی وەکو ئەو پایە ڕابوەستی لە مزگەوتا خەریکی عیبادەت بی قیمەتی نیە حەتا نەزانی ئەو نانەی ئەیخۆی حەڵاڵە یا حەرامە هەتا نەیزانی ئەو تیکە نانە ئەیخۆی حەڵاڵە یا حەرامە. وە کۆتاییشی پێ ئەهێنم بە بەسەرهاتێکی جونەیدی بەغدادی ڕەحمەتی خوای لێ بێ، شەیخ جونەید ڕۆژێکیان ئەچێتەوە بۆ ماڵ تەماشا ئەکات جاریەی دراوسێکەیان جاریەی دراوسێکەیان خەریکە شیر ئەداتە مناڵە بچکەکەی یەعنی جاریەی دراوسێکەیان خەریکە شیر ئەداتە مناڵێکی بچوکی ئەم ئیتر شێخ جونەیدیش ئەکا بە مناڵەکەیا دەس ئەکا بە قوڕیا تا ئەیڕشێنێتەوە و پاشان زۆر زۆر توڕەیش ئەبێ لە ماڵ و مناڵەکەی ئەڵێ چۆن ئێوە ڕازی بوون کەوا ئەم دراوسێمە خۆتان ئەزانن ڕێگای حەرام و حەڵاڵ ئەگرێتە بەر بۆ پەیداکردنی پارە چۆن ڕازین مناڵی من شیری جاریەی ئەو بخوا لە کاتێکا ئەو پارەی کە ئەو پەیایەکا حەرامی تیایە و بەو حەرامە نان ئەکڕێ ئەو جاریە لێی ئەخوا و ئەو شیرەیش هین ئەوە لەبەر ئەوە بە هیچ شێوازێ من ڕازی نیم مناڵم بە شیرێ گەورە بێ کە شیرەکە شیری کەسێک بێ حەرامی خواردبێ. بۆیە جاران لە کوردەواری خۆمانا ئەڵێت ئەگەر کەسێک لار بوایە ئەیوت ئەمە حەرامزاەیە، حەرامزاە جەنابتان بیستوتانە تەبعەن، حەرامزاە یەعنی زادەکەت حەرامە، یەعنی زای ئەو کەسە حەرامە، یەعنی بە نانێک پێگەیشتووە نانەکەی حەرامە. جا ئەبێ ئینسانی موسڵمان ئاگادار بێ وریا بێ و داوا بکا خوای گەورە تیکەی حەڵاڵ بکا بە نەسیبی دووری خاتەوە لە تیکەی حەرام یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت خوایە مۆفەقمان بکەی لەم ژیانە کە ئەژێین نانی حەڵاڵ پەیدا بکەین و بە نانی حەڵاڵیش بژێین یا ڕەبی خوایە لە حەرام بەدوورمان بگری یا ڕەبی خوایە لە حەرام بەدوورمان بگری یا ڕەبی خوایە لە حەرام بەدوورمان بگری. یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت مۆفەقمان بکەی ڕزقمان واسع بکەی نانی حەرام دەرخواردی خۆمان و ماڵ و مناڵمان نەدەین یاڕەبی خوایە نانی حەڵاڵمان بە نسیب بکەی یارب العالمین خوایە بۆ خاتر ناوە جوانەکانت بۆ خاتر اسمی عەزەمی خۆت تاعەت و عیبادەتی ئەم مانگەمان لێ قبوڵ بکەی مۆفەقمان بکەی سەرکەوتومان بکەی. یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت گەنجانمان هیدایەت بدەی ڕەحم بە پیر و پەککەوتۆکانمان بکەی شیفای نەخۆشەکانمان بدەی یاڕەبی خوایە ڕەحم بە مردۆکانمان بکەی یاڕەبی وڵاتمان بپارێزی یاڕەبی کوردستانمان پارێزراو بکەی یاڕەبی خوایە کاربەدەستی زاڵم و خراپەکار نەکەی بە کاربەدەستمان یا رب العالمین نەیەڵی هیچ زاڵمێک لە هیچ شوێنێکا ببێ بە موسەڵەت ببێ بەسەرمانا یا رب العالمین یا ربی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت. بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت ئەم زکرانە و مەجلیسی زکرانەشمان لێ قبوڵ بکەی یا رب العالمین لەسەر میزانی حەساناتەکانمان بیبینینەوە لە ڕۆژی قیامەتا آمین آمین سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للە رب العالمین.